جان باشی پێم بڵێ گوڵوو باخ و دارە بە چی بەخێوە هەموو هیچێک بۆ بەخوای هامێوەکەم هیچێک بۆ ترێکە ئەو پێ سارێرە ئەو نایە دەدەی گوڵەکانت هەندێک زار بە مەسینەیەەوە دەبینێت لە دەمی خۆت یەگریتەوە ئارێوەڵە دەمی خۆم دەگرم بۆی دادەکەم چ بکەمە دی ئارێوەڵە هەمووشم پارەم پێدایە بەخوای باشە بۆ چی ئەو کێشەیەتان بۆ چارەسەر ناکەن دەکەم لێت بانێ قفلەکە ژیرە تو بەر نادەنەوە لەولەیە وڵی پارەمەی فرۆشتیتە فرۆشتیت فرۆشتیان کابار هەیە 2000 لێوەردەگرن نادەنەوە هانی کابرا لە منتیقی ئەو دیوی پارەی وەردەگری داهاتە لایمە پێرار هات ئەمە پارەمان نەدایێ بەبان تو لە حکومەتی وەردەگری پارەتان لەبەر چی نەدان کۆ بلۆ چ پارەتان لێوەردەگرن بدەین هەر مارەی 2000 مام دەنێ ئەوتانەوە بەرەدەینەوە ئەمەش گوتمانە گۆمە حەشیر حکومەتی وەردەگری لۆ پارەی لەمە وەردەگرن لە پاش هەنجری تاوە کۆتایی پێیا داوەکە میراوەکە جیاوازیە کادەبێن جیاواز دەکا هەرەوەڵا سەزار چوینە سەری کفریش دەکا کابراش بورگەستوورە چەندێکە ئاوتان نیە وەڵای ئەو پێنج سارە ئێستاش ئەو مانگو نیوەکە ماوەی مانگو نیوەکە بەری چۆن گوزەرانتانە ڕوا لەم ئەمە ڕۆژی جژنی بەخوا لەکنەمە جژنە نەبووە ئەگەر خوشتم ئێستا جەنابت پەم بدەیت لەو تاقی دەکەینەوە چیا لێرە ئەگەر چی بە پەمپ ئاودێ وەلێ سەبەل و عکاکەینەوە بزانین هیچ ئاودێت تخوا بەس بزانین ئاودێت هیچ تێدانی چەندێکە ئاو بۆ بۆریان هەڵانەوە مانگونی وەکە ئای پێدا نەهاتی خوا دەزانی مانگونی وەکە ئاو نەهاتیە ئەگە باوەڕ ناکەی ئەوانی دایرە شاید باشە چی دەڵێ لەسەر ئەوەی کە ئێستا ئاوتان بۆازی نەمینێ ئاوتان بۆ هاتۆ ئارۆڵە درم خۆشە حەوشەکەم دەشم گوڵەکانم ئاوادەم سەری منداران دەشۆ باشە توانەتان هەیە ئاو بکڕیت ناوڵە توانێت تا چی بە 25000 ڕۆژ ژنە لێک بە 6000 بە دەردەڵە خوا فرسەتت باز زۆر زۆر سپاس بەڕاستی زیاتر خەمی گوڵەکانمە هەموو ئیشی بوو بەخوایەوە دەبینن هەمووشم بە پارە کڕیە گوڵەکانیشت بژێنەوە و بۆ ئاوە ئاوی بدەیت چیا وەکو